مرۆڤ تا ئەو کاتەی کە لە ژیاندایە بێگومان ڕووبەڕووی گرفت و بەڵێ. کێشەکان دەبێتەوە، ئەمە بەشێکی دانەبڕاوی ژیانی هەموومانە، بەڵام خاڵە گرنگەکە لەوایە ئێمە کاتێک کە کێشەیەکمان بۆ دروست ئەبێت لە ژیانا چۆن ڕووبەڕووی ئەم گرفتە ببینەوە؟ کۆمەڵێک هۆکار هەیە وەک ئەوەی کە بۆ نموونە لەو کاتانەیا متمانەمان بە خۆمان لەدەست نەدەین، پلانێکمان هەبێ بۆ ژیانمان، بێ هیوایی بەرۆکمان نەگرێ، هەموو ئەمانە یارمەتی دەرمان ئەبێت بۆی کە باشتر دەرەقەتی کێشەکان بین. کەواتە ئێمە لەم تەوەرەیا لەسەر ئەم بابەتە دوێین و بۆی کە بەڕاستی بتوانین متمانە بەخۆیی خۆمان لەم کاتانەیا بپارێزین، ئاگامان لە پلانەکانمان بێت، بەجێیان نەهێڵین لە ژیانمان بەهۆی گرفتەکانەوە، ئەمانە بە چ شێوەیەک ئەبێت؟ بە میواندارەتی زۆر بەڕێز ئاراس پێنجوێنی ڕاهێنەری گەشەپێدانی مرۆیی زیاتر لەسەر بابەتەکە گفتوگۆ کەین. کاک ئاراس گیان سڵاوت لێ بێ زۆر زۆر بەخێر بێیت. بەیانی باش کاک ئاراس زۆر بەخێر بێی سپاس بەڕێزت مامۆستا باشیش کرد. کاک ئاراس هەر سەرەتا بەمەوە دەست پێ بکەین کە کاتێک ئێمە ڕووبەڕووی کێشەکان ئەبینەوە لە خۆمانا پێویستمان بە کۆمەڵێک پێداویستی هەیە دەرەقەتی کێشەکان بین بە سەرکەوتووی بتوانین بەسەریانا تێپەڕین جا یەکێک لەو با بڵێین خاڵانە متمانە بەخۆییە لەم کاتەیا من چۆن بتوانم ئاگام لە متمانە بەخۆیی خۆم بێت بیپارێزم بۆی کە لەم دۆخە دەربازم بێ. زۆر باشە سەرەتا بە ناوی خوای بەخشندە و میهرەبان وە ڕێز و سڵاو بۆ ئێوە و بۆ تەواوی ستافی بەڕێز وە بینەر و بیسەر زۆر لە هەر سوپاس. شوێنێک بینەری ئەم کەناڵە جوانەن کە کوردساتی عەزیز و ماڵی هەمووانە. بەخێر بێیت. دیارە گرفت و دژواریەکانی ژیان وەکو بڵێ بابەتێکی تەواو دانەبڕاوە لە ڕۆحی مرۆڤ و ئێمە لە بەهەشت نین تاکو ببورن ڕووبەڕووی هیچ شتێک نەبینەوە. ئەم ژیانە کە تیای دروست کراوین و تیای خولقێنراوین هەتا ئەو ڕۆژەی ئەگەڕێینەوە و کاتی ژیان کردنمان تەواو بێت لەم ژیانە کاتیە بۆ ژیان هەمیشەیەکە بەردەوام تووشی گیر و گرفت و ئەو شتانە ئەبین کە بە ویست و ئارەزووی خۆمانمان نیە جا چ لە قەدەرە ئیلاهیەکان بێ یا چ لەو بابەتانە بێ کە خۆمان دەستمان پێ کردووە و پلانمان بۆ داناوە خۆی جێبەجێ نابێ. یەکێک لەو شتانەی کە زۆر گرنگە لە ژیانی مرۆڤا، مرۆڤ لە کاتی گرفتارییا متمانە بەخۆبوونی لە دەست نەدا و ڕەشبین نەبێ بەو بارودۆخەی یەتە پێشەوە. متمانە بە بەخۆبوون و کە ئینگلیزیەکەی confidence ە یەکێکە لە خاڵە سەرەکیەکان کە پایەی ڕاگری ڕۆحیەتی مرۆڤە. واتە هەر لە دەستدانی ئازیزێک، هەر لە زەرەرێکی مادی و ماڵی، هەر لە دواکەوتن لە پرۆسەیەک کە تۆ دەرخواستت بۆ کردووە و بیکەیت و ناگەیت پێی، هەر لە تێکشکانی پلان و ئامانجێک کە بۆو داناوە وەکو خۆی سەرناگرێ، دواجار ڕۆحێکی ماندوو لە جەستەدا دروست دەبێ، ئەگەر پێش هەموو کەس خۆت دەستباری ئەم بارە لارە نەبی لە ڕۆحتا بیخەیتەوە سەر پێ و جارێکی تر کاری لەسەر بکەی بەهۆی بڕوا بەخۆبوونتەوە دڵنیابە شکستی گەورەتر بەدوای خۆی دایەنێ بۆیە بڕوا بەخۆبوون زۆر گرنگە بۆ مرۆڤ و زۆر کاریگەری هەیە لەسەر بڕیارەکانی کۆتایی و کاتێک مرۆڤ بڕوای بەخۆی بوو بوێریش ئەبێ. ئێمە کە ئێسا ئاخ هەڵەکێشین بۆ شتێک کە لە دەستمان چووە، لە دەستمان داوە لە ئێستایا ڕەنگە هی ئەو بێ پانزە ساڵ، دە ساڵ لەمەو پێش پلانمان بۆ داناوە بوێری ئەنجامدانیمان نەبووە، بڕوامان بە تواناکانی خۆمان نەبووە بۆیە نەمانکردووە کەچی ئێستا حەسرەتی لە دەستدانی ئەدەین. کەواتە ئەگەر ئەتەوێ بڕوا بەخۆبوون لە خۆتا چەکەرە بکەی، ئەتەوێ ئازا بی دەبێ بوێری ئەوەت هەبێ بڕیار بدەی. ئێمە هەتا ئێوارە باسی پلانت کرد، پلان دابنێ، ئامانجی گەورەت هەبێ، کاتێک متمانەت بە خۆت نەبوو و بڕیارت نەدا و بوێری ئەوەت نەبوو هەنگاوی کرداری بۆ بنێی، هەموو شتێک تۆزی لەسەر ئەنیشێ و ئەبێ بە حەسرەتێکی هەڵواسراو لە ڕۆحی خۆتا و دواجار خەمێکی لەبیرنەکراوی قووڵی ژیانت دەبێ. زۆر باشە. کەواتە ئەتوانین بڵێین بڕوابەخۆبوون کلیلی سەرکەوتنی ژیانمانە کە ئێمە بتوانین بە پێی قۆناغەکان مامەڵەی لەگەڵا بکەین. کەواتە ئەم بڕوابەخۆبوونەش لە خۆوە دروست نابێت. پێویستی بە پێشینەیەکی باشە. چۆن ئێمە بتوانین مناڵەکانمان لە سەرەتاوە وایان لێ بکەین بڕوایان بە خۆیان هەبێ، پشت بە خۆیان ببەستن، کە پشت بە خۆ بەست لە ترس نا، لەو ترسە ناترسی کە ڕووبەڕووت هەبێتەوە. زۆر جار بە نموونەیەک کاک ئاراس ئەڵێین ئێمە ڕابردووی خۆمان تەلەبە بووین، ئیشیشمان ئەکرد، بەڵام مەکتەبیشمان ئەکرد، بەڵام زۆری پێداویستیەکانیشمان بۆ دابین ناکرا. بەڵام وایان لێ کردبووین لە ماڵەوە وامان ئەزانی ئێمە ئیهمال کراوین نا بەڵام ئێمە بە شێوەیە لە شێوە وامان لێ هاتبوو بڕوامان بە خۆمان بێ بۆ یکا لە قۆناغێ مەبەستم لەم پرسیارەی نمونەیەک هەیە چونکە ئێستا ئەو شتە نەماوە بەڕاستی وامان لە مناڵەکەمان کردووە کە هیچ شتێک نەزانێت لە هەموو شتەکان بترسێ کەواتە ئێمە چۆن بتوانین لە سەرچاوەکەوە ئەمە دروست کەین. کاک سەرکۆ باوەڕ بەخۆبوون سەرەتا ئەبێت لە خۆتا وجودی هەبێ ئینجا بیگوازیتەوە بۆ نەوەکانت واتە چەند پێکهێنەرێک هەیە بۆ باوەڕ بەخۆبوون یەکێ لەوانە بێ لێهاتوویت هەبێ و ویستت لەسەر ئەو شتە هەبێ کە ئارەزوو حەزت بۆی هەبێ و دوای ئەوە زانیاریت لەسەری بێ. ئەگەر ڕیزبەندیەکە بە شێوەیەکی عیلمی بکەین ئەبێ زانیاری هەدەبێ دوای زانیاری لێهاتوویت هەبێ بۆ ئەو کارە ئینجا ویستەکە. تۆ ئەگەر زانیاریت نەبێ لەسەر کارێ هەڵە ئەکەی تووشی گرفت ئەبی، زانیاریەکان لە ڕێگەی خوێندنەوە بێ، لە ڕێگەی دراسەکردن و تێڕوانین لە ئەزموونی کەسان و گەڕان و search ە ئەمڕۆ بە دنیای ئەم ئەلیکترۆنیا کە هەیە مادەم تۆ خۆت لە سەر چەمکی بڕوا بەخۆبوون و متمانە بەخۆبوون لە خۆتا ئیشت کردووە ئەو کاتەی گوازیتەوە بۆ مناڵەکانت بەڵێ بە شێوەیەکی ڕاستەوخۆ ئەم متمانە بەخۆبوونە لە تۆ ئەبێ بگوازرێتەوە بۆ نەوەکانت هەندێک حەز و خولیا و ئارەزووی هەیە ئەبێ کاری بۆ بکەی بۆ ئەوەی پەرەی پێ بدەی نابێ بەهۆی جۆرێک لە سەرزەنشتکردنەوە و حەز و ئارەزووانەی مناڵەکانمان بمرێنین، ڕەفیقی تۆ، جارێ یەکێک لە هەرە گرنگەکان کە ئەبێتە هۆی سەرکۆنە و لەناوبردنی حەز و ئارەزوو و خولیا و پێگەیاندنی مناڵ یا خۆت بەراوردکردنە. نە خۆت بەراورد کە بە کەسی تر و بە سەرمایەداری تر و بە خەڵکی دەوڵەمەن و بە خەڵکی باشتر لە خۆت، نە مناڵەکەشت بەراورد کە بە مناڵی هیچ کەسێ لە زیرەکی، لە پێگەیشتوویی، تەنانەت لە جلوبەرگ، لە پاک و خاوێنی. ئەم جۆرە لە ئەم جۆرە لە بەراوردکردنە چ بۆ خۆت و چ بۆ نەوەکەشت پێی ئەڵێن لێدانی کوشندەی ڕۆحی بەبێ ئەوەی تۆ ئاگات پێ بێ. دانیشتوویت مناڵی فڵان کەس، ئامۆزاکەت، پورزاکەت وایە تۆ وای. نا. ئەگەر ئەتەوێ ئەو خاڵە ئیجابیانە لە مناڵەکەتدا دروست کەی وەرە بە ڕێگەیەکی عیلمی، بە ڕێگەیەکی زانستی، بە ڕێگەیەک کە نەیشکێنی، ڕۆحی ئازار نەی لە خۆتا لە مناڵەکەتا دروستی بکە و بەراوردی مەکە بە کەس. بۆیە چەند خاڵێک هەیە کە ئەوانەی ئەو کەسانەی پێ بناسینەوە چ خۆمان چ مناڵەکانمان چ کەسوکارمان بۆ ئەوانەی کە چین ئەو نیشانانەی کە متمانە بەخۆبوون زاڵەکا بەسەر خەڵکا یەکێک لەوانە ئەترسێ لە بڕیاردان خاڵێکیان ئەوەیە بەرگەی ڕەخنە ناگرێ و ڕەخنە زۆر ئەگرێ و زوو لە کردارەکان و ڕەفتارەکانی پەشیمانە بێتەوە و هەمیشە کەموکوڕی و هەڵەکانی ئەخاتە ئەستۆی ئەگەر ستافێک ئیشی لەگەڵ بکا ئەیخاتە ئەستۆی ئەوان خۆی بێبەری ئەکا. لەبری ئەوەی پلان بگۆڕێت، ئامانج ئەگۆڕێت. ئامانجێکی داناوە پێی ناگا. چەند قۆناغێکی قورس دێتە پێشی، چونکە من چەند جارێکیش لە خزمەتیەوە عەرزی ئەوەم کردووە، مرۆڤی ژیر و عاقڵ بۆ گەیشتن بە ئامانجەکەی پلانەکەی ئەگۆڕێ، ئامانجەکەی ناگۆڕێ. تۆ ئەبێ ڕێگەکانی گەیشتن بە ئامانج بگۆڕی نەک خودی ئامانجەکە. چونکە مرۆڤی گەورە ئامانجی گەورەی هەیە. تۆ هەتا ئێوارە لە چوارچێوەی ماڵێکا تەمرین بکەی، بڵێی من ئەمەوێ بچم لە کەناڵێکی تەلەفزیۆنی بەرنامەیەک پێشکەش کەم، ئەگەر بە دەیان ساڵ، بە چەند ساڵێک تۆ لەم ژوورا پرۆڤە کەیت و ئامادە بیت، بەڵام هەنگاوی سەرەکیەکەت نەنابێ بچی مقابەلە بکەی لە دەزگایەکی پیرۆزی وەکو ئەم شوێنە، دەزگایەک کە تایبەتە بە خزمەتکردنی کۆمەڵگا، تواناکانی خۆت دەرخەی، با لە ژوورێکا تا ئێوارە تۆ تواناکانی خۆت بۆ خۆت دەربخەی بەڵام نەچووبی هەنگاوە کرداریەکە بنێی کە پیشانی خەڵکی بەی بۆیە مرۆڤ بە ئەندازەی گەورەیی ژیان کە تیایا دروست بووین پێویستە متمانە بەخۆبوون لە گۆشەیەکی جوانی ڕۆحیدا هەڵبواسێ هەتا هەموو ڕۆژێ هاندەری بێ بۆی کاری جوان و کاری باش بکا ئێمە گەر متمانە بەخۆبوون نەبێ ناتوانین بەرەنگاری ئەو سەختیانەی دژوار دژواری و سەختیانەی ژیان ببینەوە. ئەگەر متمانە بەخۆبوون نەبێ لە یەگەم پێگە و جێگە و کەوتنا بە تەواوەتی ئەکەوین و هەڵناسینەوە. ئێمە بیری خۆش مێوەشێنمەوە هەموو سەرکەوتنێک لە دوای شکستێکەوە ڕەنگە هاتبێ، لە دوای ئەزموونێکەوە، لە دوای تەجروبەیەکەوە هاتبێ. تۆ ئەگەر دووجار بکەوی بە دڵنیایی ئەوە جارێک هەستیتەوە. تۆ ئەگەر دووجار شکستت هێنابێ ئەبێ لەو شوێنەیا نەوەستی بەهۆی ئەو توانا و قودرەتە ڕۆحییە کە بە خۆتت داوە. ئێمە کاک سەرکۆ ئەمە وەکو متمانە بەخون خۆبوون بە خۆمان هەندێک جار متمانە بە چواردەور وێرانمان ئەکات تووشی بەڵا و گرفتاری و دژواریمان ئەکات متمانەمان هەیە بە هاوڕێکەمان بە هاوکارەکەمان بۆ نمونە ئەگەر ئێستە تۆ کلیلێکت پێ بێ کلیلی ئۆتۆمبێلەکەت ئۆتۆمبێلێکی گرانبەهات هەیە من داوات لێ ئەکەم کاک سەرکۆ ئەم کلیلی ئۆتۆمبێلەم بەرێ تۆش ئەمەیتێ بەو پەڕی متمانەوە تۆ متمانەت بە منە دڵنیای بۆ کاری خراپ بەکاری ناهێنم بۆ شوێنی خراپ بەکاری ناهێنم تیژڕەوی پێ ناکەم کارەساتی دڵتەزێنی پێ نانێمەوە بەڵام دوایی پێچەوانەکەی ئەبیت ئەبینی من سەرپێچی هاتوچۆم کردووە تیژڕەویم کردووە خەڵکم پێ هەراسان کردووە تۆ چی بە من ئەڵێی پێم ئەڵێی حەیف هاوڕێکەم من بەو پەڕی متمانەوە ئۆتۆمبێلەکەی خۆم دا بە تۆ تا نەمزانی ئەمڕۆ کە تۆ بەم گەشتێ شێوازە. بەس نەمزانی تۆ ئەمەی بەڵێ. ئەزیزی من هەندێک جار کە ئێمە تووشی شکاندنی متمانەی خۆشمانە بین بەهۆی ئەوانەیە کە متمانەمان بە خەڵک دا و متمانەکە ئەشکێنن بۆ لەبەرئەوەی ئێمە متمانەمان پێدان ئۆتۆمبێلەکە بە باشی بەکار بێنێ متمانە ئەو کلیلەی کە ئیدەی لە هاوڕێیەتییا متمانەیە. ئەوەی ئەیدەی بە خۆشەویستەکەت متمانەیە. ئەوە ئەیدەی بە ساحێبکارەکەت و ساحێبکارەکەت ئەیدا بە تۆ متمانەیە. بۆیە بزانە کلیلی ڕۆحی خۆت ئەدەی بە کێ. ئەمە زۆر زۆر گرنگە. ئێمە زۆر جار گرفتاری ئەو کلیلە ڕۆحیەین کە داومانە پێی بۆ کاری هەڵە و خراپە بەکاری هێناوە دژی خۆمان، تازە کلیلەکەشمان داوەتێ، کۆدەکەمان داوەتێ. زۆر گرفتار ئەبیت ئەو دەمەی کە لە لایەن منەوە ئازار بە تۆ گەیشتووە، بەو شتەی کە لای تۆ خۆشەویستە و من بە دەستی خۆت پێت داوم تا چێژێکی تایبەتی لێ وەربگرم هەتاکوو کارێکی پێ ڕایکەم کە سەیرەکەی قەدر و قیمەتی ئەوەم نەبووە. ئێمە چ متمانە لە خۆمانا بشکێنین، چ خەڵکیش متمانەمان بشکێ و متمانەمان بە خەڵکێک کردووە بیشکێنێ، هەردووکی بۆ ئێمە خەم و ئازارە. بۆیە من بڕوام وایە پەندێکی جوان هەیە ئەڵێ قەرز مەدە بە هاوڕێکەت بۆی هاوڕێیەتیەکەشت لە دەست نەچێ. بۆیە کە متمانەت بە کەسێک دا یا مەیدە یا کە دات بزانە بە کێ ئەدەی چونکە هەردووکی ئەشکێ هەم ئەو ئەشکێ بە دەستەوە هەم متمانەکەش بۆ جارێکی تر دروست نابێتەوە متمانە هەم دڵی خۆش ئەشکێ. بە دڵنیایەوە متمانە خاتوو سەحەر یاخوا نەشکێ بە تایبەتی بۆ کەسی بەرامبەر کە شکات دروست بوونەوەی زۆر ئەستەمە من بۆیە باسی متمانە ئەکەم چونکە تۆ متمانە لە خۆتەوە سەرچاوە ئەگری و دوایش ئەیبەخشی بەو کەسانەی کە لە چواردەورتان هەتاکوو متمانەش نەبێ بوێری هەنگاوەکان نامێنێ و دوا ئەکەوێ بۆ ڕۆژگارێک کە ببێ بە ئەسەف و هەندێک جار بەداخەوە ئەبێ بە خۆزگەیەک بە کێلی گۆڕی هەر یەکمانەوە لە ئاخیرا هەڵەواسرێ و تەمەن باقی نادا لە کاتی خۆیان نەمان کردووە و تەمەنیش ڕێگە نادا لە دوایە بیکەین بۆیە هەتا ئەتوانین هەتا پێمان ئەکرێ ئەو کەسانەی کە گوێیان لەم بەرنامەیە ئەو هەنگاوانەی کە ڕاست و دروستن من لەگەڵ خورافیاتا نیم لەگەڵ ئەوە نیم هەر شتێک کاک سەرکۆ پێ ئەکرێ منیش پێم ئەکرێ نا کاک سەرکۆ خاتوو سەحەر لەم بەرنامەیە قاڵ بوونەتەوە ئەزموونیان هەیە بەردەوامیان هەیە لێهاتوویان هەیە زانستیان هەیە من شەرت نییە ئەوەی ئێوە پێتان ئەکرێ من پێم بکرێ بەڵام ئەتوانم بە ماوەیەکی دوور و درێژ و ڕاهێنان بگەم بەو ئەزموونەی ئێوە بۆیە هەر کەسێک پێی وتی تۆ هەموو شتێک ئەتوانی لە ڕاستیا وانیە تۆ ئەبێ ئیختیساسی خۆ بدۆزی تۆ بزانێ چی ئەتوانیت ناکرێ کە کەسێک کە خاوەنی هێز و لەش و لارێکی بەهێز و بە قوەتە 250 200 کیلۆ وەزنەکە هەڵیگرێ منیش بەم جەستە لاواز و بەم بێ ئەزموونیەمەوە بچم هەمان کێشی ئەو بەرز کەمەوە پێم بەرز ناکرێتەوە یا ئەگەر بەرزم کردەوە خۆم سەقەتەکەم تووشی فەقەرات ئەبم تووشی ئازار گەیاندن بە خۆم و بە خەڵکیش ئەبم بۆیە هەمیشە چاوتان لەسەر ئەوانە بێ کە ئەیکەن ئێمە بۆ ئێمە گەیشتن بە ئامانج ئەبێ سێ شتی تیا بێ وشەیەکمان هەیە کورتمان کردووەتەوە ناوی ڕیفق واتە نەرمونیانی ڕائەکەی واتە ڕەغبەتێ هەبێ حەز و ئارەزووت هەبێ بۆ ئیشەی کە ئەیکەی فائەکەی واتە فرسەتێکە بۆ دروست بووبێ هەلێکە بۆ ڕێکەوتبێ بۆیە ئەم ئیشە بکەی ئەگەر هەل هەبوو و حەز و ئارەزووت هەبوو ئەمێنێتەوە سەر ئەوەی قودرەتت هەیە ئەم کارە بکەی ئەبێ هەمیشە سێکوچکەیەک بۆ خۆت دروست کەی ئەمەی تیابێ حەز و ئارەزوت هەبێ و فرسەت بێتە بەردەم و قودرەتت هەبێ جا قودرەتەکە مالی ئەوێ مادەی ئەوێ ماڵی ئەوێ یا جەستەیە یا قودرەتی عیلم و مەعریفەیە کە تۆ ئەتەوێ لە زانکۆیەک لە جێگەیەک وانە بڵێیتەوە چونکە زۆر کەسمان بینیوە ئەڵێ من ئەتوانم ئەو کێوە کون بکەم بەس ناتوانم دە خولەک لەبەردەم کامێرەیا قسە بکەم. ڕاستە. ئەمە چییە؟ ئەمە حەز و ئارەزووی بۆ دروست نەبووە تا ئێستا بیکات، لێهاتوویی لەو بوارەیا نییە، بەڵام لێهاتوویی لە بوارێکی ترا هەیە. کەواتە متمانە بەخۆبوون وات لێ ئەکات لێهاتووەکانت بدۆزیتەوە، توانا و قودرەتت لە چیا هەیە لەوە ئیش بکەی بۆ خۆت، لەوە ئەو چوارچێوەی کە دای ئەنێی بۆ خۆت کاریگەرییەکانی تر سەرڕەوێنێتەوە، خەم و ئەو خەم و ناڕەحەتیانەی کە بەهۆی ئەو پلانانەی کە داتناوە نایهێڵێت. ئەگەر متمانەت بە خۆت هەبوو خاتوو سەحەر، کاکە سەرکۆ، لە بری ئەوەی بیر لە شکست بکەیتەوە، بیر لە چێژی سەرکەوتن ئەکەیتەوە. باشە جا لە میانەی قسەکانت بەڕێزت تیشکت خستە سەر پلان و ئامانج هەروا زۆر جار ئێمە بۆ گەیشتن بە ئەو ئامانجەی هەمانە گرفتەکان وامان لێکات دەستمان ساردەکاتەوە. بەڕێزت باسی ئەوەت کرد کە لەو کاتە مەیە یەکسەرێ هەموو ڕێگەکە زەڕبی سفر کە پلانەکەت بگۆڕە. لەم کاتە چی بکەین بەوەی کە پلانێکمان هەبێ بۆ هەموو کەش و دۆخێک بکرێت کاری لەسەر بکرێت؟ خۆی هەر کەسێک دەست ئەکا بە پرۆژەیەک، پرۆژەیەکی کورتخایەنمان هەیە، مامناوەندمان هەیە، درێژخایەنمان هەیە. ئەگەر بە شێوەیەکی ئەکادیمی تۆ ئەم ئیشە بکەی، با ئێمە باسی شتی زانستی ئەکەین، ئەبێت دائیمەن تۆ دوو پلانت هەبێ، پلانی ئەی، پلانی بی، یەک و دوو، ئەلف و با. ئەگەر لەم حاڵەتەیا ئەم لەمپەرانەم هاتە بەردەم، لەبری ئەوەی تووشی سەرلێشێواوی بم، تووشی ناڕەحەتی بم، تووشی شڵەژانی بم، پلانی بی دەرئەهێنم. ئەیخەمە شوێنی ئەو جوابەی کە جەنابت ئەڵێی چی بکەم؟ ئەمەم هەیە. ئەگەر ئەم نوقتانەم بۆ ناوە، ئەگەر پارەم لێ بڕا، ئەگەر کەسەکانم چواردەوریان چۆڵ کردم. ئەگەر ڕەفیقەکانم بەجێیان هێشتم، ئەگەر توانای زانستییەکەم تا ئەو حەدە نەبوو ئەم کۆمپانیایە دروست بکەم، چی ئەکەم؟ یەم کۆمپانیاکە لە ڕێگەیەکی ترەوە بە کۆمەڵێک ئامێری تر، بە کۆمەڵێک سەرمایەی تر کە پلانی دووم بۆ داناوە. چونکە ناکرێ تۆ لە نیوەی ڕێگەیا پەکت بکەوێ، دەست لە پرۆژەکەت هەڵبگری، واقە بڕمێ بە دیاریەوە نەزانی چی بکەی. هەرگیز مرۆڤی ژیر و عاقڵ ئەمە ناکا. بۆ نموونە کەسێک کە تاکتیکی سەربازی دانێ، ئەگەر لە هێزێک وەشکا، هێزی چیمان هەیە؟ هێزی پشتیوانیمان هەیە بۆی داناوە. ئەم هێزی پشتیوانی پلانی دووی ئەو کەسەیە کە تاکتیکێکی سەربازی دانێ. بۆیە پلانی دوو بۆ تاکتیکی سەربازی، بۆ دروستکردنی پرۆژەیەک، بۆ خوێندن، بۆ چوونە گەشت و سەیرانێک، بۆ هەمووی ئەبێ. تۆ ناکرێ لە ڕۆژێکا بتەوێ بچی بۆ سەیران، بەهار. زۆربەمان بەهاران ئەچین بۆ سەیران. یانی هەندێک ماڵ ئەبینی لەپڕ کە کەشەکە تێکەچێ خێمەیەک هەڵەدا. ئەوی تریش خێرا بێ خۆی پێچێتەوە سوار سەیارەکە بێ بڕوات. کوامیان چێژ ئەبینن؟ ئەوەی کە خێمەکەی هەڵداوە. دەنگی باران، لێزمەی باران، کەش و هەوایەکی جوانتر و سەیرانەکەشی لێ تێک ناچێ. ئەمە چی کردوە بیری کردوەتەوە پلانێکی هەیە گەر باران باری چی؟ یان سەیرەکەی خێرا دوو سەیارە ئەیەننە تەنیشت یەک لایلۆنی لێ ئەیەن و لە ژێریا دانیشن. ئەمە چەند جوانە کە تۆ بیری ئەوەت هەبێ خێرا نەیکەی بە بۆڵە بۆڵ بەسەر ماڵ و مناڵ و کەس و کارەوە ئەمە کەی وەختی ئەمەیەوە کەی وەختی سەیران بوو ئێوە منتان هەڵپێچا نا نایەڵم تێک بچێ مرۆڤ هەر کاتێ تووشی دژواری ئەبێ، لە بری ئەوەی دانیشێ گلەیی و گازندە و ناڕەحەتی و سەرزەنشتی خۆی بکا، بێ چارەسەری دووەمی پێ بێ بیکا. باشە. ئەگەر ئەمەت کرد، بەڵێ. تووشی گرفتاری دەروونی نابیت و ئاسوودەیی ڕۆحیت بۆ یەت. باشە کاک ئاراس باسی ئەو شڵەژانیەو کرد یانی ئێمە زۆر جار تاکەکانی ناو کۆمەڵگای خۆمان ڕاستە متمانەی بەخۆی بووە لە کارێکا سەرکەوتنی بەدەست هێناوە بەڵێ. بەڵام ئیتر ئەمە لوتکە نیە یانی تۆ بێ هەنگاوی تر بنێی بۆی کە باشتر و باشترین بەدەست بێنی دەست ئەیاتە کۆمەڵێک بابەتی کە ئیتر لە ئیش کردنا بێ لە لەوەی کە خۆی ڕۆژانە پێی خۆشە بیکات متمانەی بە خۆیەتی ئەڵێ من ئەم کارانەی کەشەکەم ئەم پەرتەوازییە بە بۆچوونی بەڕێزت کارێکی باشە یاخۆ ئەو شڵەژانە بۆ دروست ئەکا کە تەئسیر بکاتە سەر ئەو کارەی پێشووتریشت کە سەرکەوتنت تیا بەدەست هێناوە؟ کاک سەرکۆ قسەیەک هەیە لە کوردەواری ئەڵێ هەموو یەکەکان مەخە سەبەتەیەک. بۆ هەندێک بابەت ئەمە زۆر ڕاستە. بۆ نموونە تۆ سەرمایەکت هەیە لە چەند پرۆژەیەکا بەکاری بێنە، لە چەند کەرتێکا بەکاری بێنە، بەڵام خەڵکی دڵسۆز ئەبێ لەگەڵتا بێ بۆ ئەم بابەتەی کە جەناب باسی ئەکەی. ئەبێ متمانەت بەو کەسانە بێ و کلیلەکەت دابێتە دەست کێ هەم لە ڕووی ڕۆحییەوە هەم لە ڕووی مادییەوە دوایی زەڕبەت لێ نەیە. بەڵام ئەگەر بە پلان بیکا و ئەگەر بە هەنگاو step by step بیکا دڵنیام تووشی دژواری نابێ و تووشی شڵەژان نابێ. ئێمە ئەگەر باسی سەرمایەگوزاری عەقارات بکەین، خانووبەرە بکەین ئەبینین کۆمپانیا هەیە لە چەند شوێنێک لە سلێمانی، لە هەولێر، دهۆک خەریکی باڵەخانە و ڤێلا و شوقەیە. ئێ خۆ ناکرێ تۆ بەس لە سلێمانی خەریکی ئەمە بی. بەڵام بە پلان ئەیکەیت، بە شێوەیەکی بەرنامە بۆ داڕێژراو ئەیکەی. و سوود لەم کەموکوڕیانەی کە پرۆژەی یەکەمت وەرەگری بۆ ئەوەی پرۆژەکانی دواترت لە ڕووی موهەندیسەوە، لە ڕووی کەرەسەی بیناسازییەوە، لە ڕووی جێگەو پێگە و هەڵبژاردنی زەویەکانەوە، لە کاتی وەبەرهێنانا، وەرگرتنی قیستەکان، چۆنێتی ڕیکلام کردن، هەموو ئەمانە لە وەجبەی یەکەما بێت و ئەزموونی کردبێ بۆ پرۆژەی دووەم. بۆیە هەندێک جار ئەگەر بێت و بەبێ پلان بیکا، بەڵێ قسەکەی جەنابتە، جۆرێک لە شڵەژان و بێ سەرەوبەرەیی و بێ ئاگایی دروست ئەبێ. بەڵام ئەگەر توانی هەڵە و کەموکوڕیەکانی کە خۆی هەیبووە چارەسەری بکا لە پرۆژەی دووما بێگومان ناوازەتر دەرەکەوێ، جوانتر دەرەکەوێ و خەڵکیش بە شێوەیەکی زیاتر بەرەو پێشچوونیان ئەبێ بۆ پرۆژەکەی و پێی ئەڵێن ئەمە پرۆژەی فڵان کۆمپانیا و فڵان کەسە ئەیبینن لەوەی ترا چەند چەند بە باشی هاتووە ئادەی بۆ ئەمەش بەشکێکم پارە کۆبکەینەوە سەرمایە گوزاری بکەین لێرەش بەشدار بین ئەمە هەموو ئەکەوێتە سەر ئەو بڕوا بەخونەی ئەم کەسەی کە ئەگەر کەسێ باسی وەبەرهێنەرمان کرد ئەگەر ئەم کەسە وەبەرهێنەرە بڕوای بەخۆی هەبوو ئەتوانێت هێلکەکان لەم سەبەتەیەی تر دەربێنێ بیکاتە پرۆژەیەکی ترەوە بیکاتە پرۆژەی قیرتاوکردنی ڕێگاوبان و تەندەری تر وەربگرێ بەڵام ئەگەر ترسا و نەیتوانی وەکو بڵێ بە شێوەیەکی ئەکادیمی کارەکانی بکا بێگومان 100% لەگەڵ ئەوان توشی شڵەژاوی ئەبێ و بارودۆخی کۆمپانیاکەشی تێکئەچێ. باشە کاک ئاراس چواردەور تا چەند دەورە بینێت ئێمە هەم بتوانین بەسەر کێشەکانا زاڵ بین هەم متمانە بەخۆیمان بپارێزین هەم بە ئامانجەکانمان بگەین؟ خاتوو سەحەر چواردەور ئەو پەرژینەیە کە لە دوو بەش پێکهاتووە. هەندێکمان چواردەورمان پەرژینی پڕە لە گوڵ و گوڵزار و بۆن و عەتر و یاس و وەنەوشە وەکو ئەم دیمەنە جوانەی پشتییە. هەندێکیشمان بەداخەوە چواردەورمان پڕە لە دڕک و داڵ و پووش و بێ هیوایی. ئەگەر لە یەکەم بووین سەرفرازی هەردوو دنیاین و ئەگەر لە دووەمیش بووین خوا پەنامان با و تووشی خەڵکانی وامان بکا. بۆیە پرسیارەکەت زۆر زۆر بەجێیە. ئەوەی لە چواردەورەوە هەندێک جار تۆ کەوتوویتە ناو پێگەیاندن و تێگەیاندنی فکری خۆتەوە، بەڵام لە دەرەوە ئەوەندە تیر و توانج و ڕەخنەت لێ ئەگیرێ، کاتێک بە ئاگایتەوە وا ئەزانی لە هەڵەیای، لە ڕاستیا لە هەڵەیا نی. ئەوان چاویان لەوەیە کە تۆ لە سەرکەوتنای. ئەوان چاویان لەوەیە لە سەرکەوتنەکانت بن تا بگەڕێیتەوە خاڵی ئەوان و لە تەنیشتی ئەوانەوە بی. ئەوان پێت ناگەن وەکو تۆ بکەن. ئەیانەوێ تۆ بێننەوە شوێنی خۆت، تۆ بێنەوە بۆ دواوە بۆ لای خۆیان. بۆیە بەداخەوە هەندێک جار ئەوەندەی کاریگەری قسەی خەڵکیمان لەسەرە و گوێی بۆ ئەدەین، وامان لێکا پلانمان، ئامانجمان، بەرژەوەندی ژیانمان هەمووی دوابکەوێ. ڕۆحێکی ماندوو لە جەستەیەکی شەکەتا دروست ئەکەین بەهۆی وتی وتی و قسەی خەڵکیەوە. بۆیە بەڵێ خەڵک کاریگەری ئەرێنی هەیە و نەرێنیش هەیە. ئەگەر گوڵ و گوڵزار و خەڵکی باشمان لە بەردەما بێ ئەوە ئەبێتە باخچەیەک لەو باخچە جوانانەی کە ئێمە خوا بۆ بە دیمەنی نەسیبی ئەچین هەمووی و بکات. ئەگەر ان شاء اللە وە ئەگەر ئەوانەی تریش بێ خوای گەورە وەکو بڵێ یا لێمان دوور بخاتەوە یا باشیان بکا بۆمان چونکە ئێمە زەرەرمان نیە بۆ ئەوان ڕاستە. بڕوا ناکەم خەڵکێک کە بیەوێ خەریکی پرۆژەیەکی چاک بێ خەڵکێک کە بیەوێ خەریکی چاکسازی ڕۆحی خۆی بێ لەسەر ئەساسی خەڵکی تر بیکا بەڵام ئەوەیە کێشەکە ئەوەیە ئەو گرفتێ بۆ دروستەکا بەو هەموو بوختان و ناڕەحەتی و خەمەی خاتە بەردەسێ بەو هەموو سارکردنەوەی هێنێتە بەردەسە خاتوو سەحەر بێزار نەبووی هەموو ڕۆژێ لە کورسا دەبڕۆ ئیشێکی تر بکە خاتوو سەحەر بەردەوامی داوە بەش بەم ناخ عیشقی هەیە لەگەڵ قسەکردنا عیشقی هەیە بۆ ئەوەی ئەم بەرنامانە کە پەیوەندی بە تەربیەتی خەڵک و بە تەندروستی خەڵک و بە ژینگە و بە ڕۆحیەتی خەڵک و بە چاکردنی خەڵکەوە هەیە تۆ تازەی هێنی خەیتە پاڵ خۆت لە ماڵەوە لە جێگەیەکی تر ئیشێکی تر بکە بۆیە تەمەنا ئەکەم ئەو کەسانەی ئەم خەڵکانەیان لێوە نزیکە ساردیان نەکەنەوە گوێیان بۆ بگرن لێرەوە بڕوا لێرەوە دەربچێ ئەکرێ ئەو کەسانە وا قسە بکەی لەگەڵیان کە هەموو شتەکانی گرنگی هەیە لەلات و شتی باشن ئەوی کە بە تۆێڵی بەڵام بەرجەستەی مەکە لە خۆتا تووشی خەم و ناڕەحەتی مەبە بە قسەکانیانەوە پێوەی مەتلێرەوە شەوان بۆ وای کرد بۆ ئەمەی کرد بۆ ئەمەی پێوتم نا وەکو کورد وتەنی بایەک لەم گوێیەوە دەڕوا لەو گوێیەوە دەرەچێ. زۆر زۆر باشە. سوپاس. دەسەکانت خۆش بێ عەزیزم. کاک ئاراس سپاس زۆر بۆ تۆ سپاس. بە هیوای ئەوەی کە هەمیشە بتوانین متمانەیەکی باشمان بە خۆمان ان شاء هەبێ اللە. و بتوانین وزەیەکیش باشمان هەبێت ئەگەر ئەو متمانەی کە بە خۆمان هەیە بیەین بە چواردەورەکەشمان دووبارە سپاس بۆ تۆ زۆر زۆر سپاس زۆر بۆ بەخێر ئێوە بێی. هەر گەشاوە بن.